جوانەکان بێوەفان بەر لەوەی کە تۆ بناسم من بێ ئازار و بێخەم بووم کە تۆم بینی لەگەڵ عاشق و خەم هاوڕێ بووم وا مەزانی گەر عاشق بم خەمم نییە لە دونیا نەمەزانی عاشق بارگی خەمی لە گۆمایە من نازانم بوومە دەستی عاشق بۆ لای خۆمی بردم کەسی خەم هات و هەموو شادی ژینی بردم خۆشم نازانم بۆچی دڵم کەوتە داوی جوانیت وتم تۆ جوانی بەڵام وەک جوانەکان بێوەفانی ڕاستە تۆ لە نێو جوانەکان شاجوانی هەموویانی ئەوانەی جوان بن وەفایان نییە کەواتە تۆ یەکەمینیانی هیتی هەزاران جار پەیمانمدا واز بێن و لای بینیتەوە بانێنە سەر گۆڕی من ئەوانەی جوانش بن وەکو تۆ ئەوانەی جوانش بن